کاری دەستی ئەگەرچی کاتی زۆری پێویستە و ئەرکێکی زۆری دەوێت، بەڵام هەردەم لە چاو بەرهەمی کارگەکاندا زیاتر پەسەند کراوە و خەڵکانێک شەیدای کارە جوانەکانی دەستن. ئەمانە کۆمەڵێک ئافرەتن لە قەزای چۆمان، لە ناوەندی کەلتوری چۆمان فێرە کاری چنین دەکرێن و چەندین شێوازی جلوبەرگ و پێداویستی دروست دەکەن. ئەو بوو هەستاین بە کردنەوەی خولێکی چنین، چنین و کاری دەستی بۆ ژنان و ئافرەتان، لەم خولەدا کۆمەڵە ژنێکی باش بەشدار بوونە و تواناکانیان وردە وردە بەرەو پێشەوە ئەڕوات. وەکو گۆرەوی، دەستانە، کڵاو، ملپێچ، هەندێک شتی جوانکاری وەکو شتی کچانی جوانکاری قایش و ملوانکە و ئەو شتانەی کە بەدەستکرد بەدەستی دەستکرد بن ئەوان زۆر شتی جوانتریش ئیشاڵە فێر ئەبین. گەرچی لە ڕابردوودا کاری دەستی و چنین گرنگی زۆری پێدەدرا و خەڵک پێداویستییەکانی خۆیان بە دەستی خۆیان بەرهەم دەهێنا، بەڵام لە ئێستادا بەهۆی بەرەوپێشچوونی تەکنەلۆژیاوە کارە دەستییەکان کاڵ بوونەتەوە. ئەم ئافرەتانە دەڵێن، دەمانەوێت بە ڕەنجی شانی خۆمان لە ڕێگای چنینەوە لە داهاتوودا سەرچاوەی داهات بۆ خۆمان پەیدا بکەین. هەڵبەتە کردنەوی ئەو خولانە کارێکی گرنگە و هەروەها توانای پەرەپێدانی ئافرەت زیاتر دەکات چ لەلایەنی ئیشکردنی کاری دەستی و چ لەلایەنی پەرەپێدانی ئابووری و توانای خۆی دەتوانێت کاری تایبەت بە خۆی هەبێت و ئەو خولانە گرنگ و تایبەتی خۆی بە تایبەتی بەو باڵەکایەتی کەمانەوێت لەم خولەدا لە دوای ئەو خولەدا زیاتر ئەو کاردەستیان ببینە ناوچە گەشتیارەکان بۆ ئەوەی گەشتیاری زیاتر ڕووی تێبکات و پەرە بە لایەنی گەشتیاری خۆمان بدەین. قەزای چۆمان ناوچەیەکی گەشتیارییە و ساڵانە گەشتیارێکی زۆر ڕووی تێدەکەن، ئەمەش دەرفەتێکی باشە بۆ ئەوەی هاوڵاتیان بەرهەمە دەستییەکانیان لەو ناوچانە ساغ بکەنەوە، بەو پێی بەرهەمی ئەنتیکە و سەرنجڕاکێش لە ناوچە گەشتیارییەکان کڕیاریان زیاترە و باشتر ساغ دەبنەوە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای چۆمان.